فلاشات أعطي مثل وفي مثل نبني قناعات أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات مرة غني مرة فقير مرة صبي مرة مدير مرة غني مرة فقير مرة صبي أنا المدير أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات مرة غني مرة فقير مرة صبي مرة مدير مرة غني very poor مرة صبي مدير يا سعد أنا وسعد على الوعد في فلاشات أيوة بكرة الوعد وبعده بعد وأحلى مطبات واحنا بعد على الوعد في فلاشات يعطي مثل مثل مع التحيات مدام كورونا كام برادەران تکایە کارتی شایەتیەکە. باشە فەرموو فەرموو بەڕێزم. ئەمەش کارتەکەی منە فەرموو. ئەی دەست خۆش. منیش لەگەڵ ئەو شایەتم. ئیشاڵڵا. ناتوانم ئاوا جێ بهێڵم. من نازانم سامح چۆن سەعدی هێناوە بۆ شایەتی هاوسەرگیریەکەی. کێشەکە ئەوە نییە. ئەی لە کوێیە؟ کێشەکە ئەوەیە هەموو کەس کە باسەکەی سەعد دەزانێت تەنانەت پێی دەڵێن سەعدی پریشک. خوا ڕەحممان لێ بکا ئەمڕۆ. بەڕێز بەدوای شتێک دەگەڕێی؟ لا حول ولا قوة الا بالله بەڕاستی یەکەم جارە قەڵەمەکەم لەبیر کەم بەڕاستی. ئاساییە بەڕێزم ئاساییە. فەرموو بەڕێزم ئەوش قەڵەم ئیتر هەموو شت دەبێ. بسم الله. خێر چی بووە؟ لا حول ولا قوة الا بالله قەڵەمەکە نانووسێ نانووسێ کوا قەڵەمێکی ترم بەنێ. ئەمەش قەڵەمێکی تر فەرموو ئەوە هی منە تاقی بکە. سبحان اللە زۆر سەیرە. هاوڕێ ناوی خوا بێنن ناوی خوا بێنن. محمد رسول الله خێرە بەڕێزم چییە؟ ئەم قەڵەمەشیان نانووسێ کاکە. هێشتا فەرموو ئەوە سێیەم قەڵەم دەی فەرموو ئیشەڵا ئەم جارەی نووسێ. دەست ئیشەڵا نووسێ ئیشەڵا. سپاس بۆ خوا. سپاس بۆ خوا. زۆر سپاس بۆ خوا. چییە؟ چی بووە؟ بەڕێزان پەیوەندی بە ئەمبولانسەوە بکەن. ئەمبولانس؟ چیتانە؟ چیتانە؟ چیتانە بۆ سەیرم دەکەن؟ چیتانە؟ چی بکەین تازە وای لێ هات. بەڕێزان بەڵێ ئەگەر هەر هەواڵێکتان هەبوو دڵنیام بکەنەوە باشە بەستە زمانە. ئینشاڵڵا ئینشاڵڵا پێی دەڵێین. دەی خواتان لەگەڵ. دەی خوات لەگەڵ. خوات لەگەڵ بێ. هەواڵم پێ بدەنەوە ها. خوات لەگەڵ. خوات لەگەڵ بێ. لەبیرم نەکەن. باشە باشە پێت دەڵێین. خەمە نەبێ. سەرچاوم. گوێ مەدەرێ. خوات لەگەڵ. خوات لەگەڵ. گوێ بگرە. ها؟ ئەو هاوڕێیەت سەعد دەبێ بۆ هەمیشە پەیوەندی لەگەڵ بپچڕێنی و نامەوێ ئیتر لەبەردەمم بێ تێگەشتی؟ تۆ چیتە ئاوا سوور هەڵگەراوی؟ خەریکە دەمخۆی. سەعد پەیوەندی بەو نەبوو کە بەسەری ئەو مارە بڕا هات. دواتر ئەوە قەزا و قەدەر بوو برام. توخوا لەو کاتەوەی هاتووی بۆ گەڕەک ئێ. هیچ خێرت لە سەعد بینیوە؟ هەموو ڕۆژ کێشەیە. کاکە ئەو کابرایە شوومە، شوومە، شووم. تۆ چیتە براکەم؟ ستەم لەو پیاوە مەکە. مادام تۆ هاوڕێی ئەو قسانە بکەی، ئەی بێگانە دەبی چی بڵێت؟ قەت باوەڕم نەدەکرد ئەو قسانە بکەی. نازانم تۆ بۆچی بەرگری لێ ئەکەی؟ ئەزانی من هەڵەم کە لەگەڵ تۆ قسە ئەکەم. بڕۆ بڕۆ دەی خوات لەگەڵ دەی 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 ئەمەی شوومە هەر خۆم هەڵم لەم گەڕەکە نیشتەجێم ئۆه. من نازانم چی چۆنە ڕوویدا. بێ دەڵێم کە کچەکەش گوێی لە بابەتی ئەو مارە بڕە بووە و ڕێک بەربۆتەوە. ئۆف لا حول ولا قوة الا باللە بەخوا ئەوەی ڕوویداوە هیچ ئاسان نییە هیچ ئاسان ئەرێ نییە بەخوا. ان شاء اللە بە سەلامەتی هەڵدەستێ وە ئیتر ئەو هاوسەرگیریەش دەبێ بەیانی ان شاء اللە بەیانی دەڕۆینەوە. بەیانی چی و ڕۆیشتنەوەی چی؟ دایکی سامح، سامحی هاوڕێت، تەلەفۆنی بۆ دایکی بووک کردووە و وتویەتی هەرگیز کچەکەی تۆمان ناوێ. بۆچی؟ دەڵێن شوومە. شوومە؟ بەڵێ، وە مژدە بێ بڵێ چیتر بووکەکەش هەموو شەوێک هەڵدەستێ و ڕاستەوخۆ کڵڵڵڵڵ لێ دەدا و دەخەوێتەوە. دەخەوێتەوە؟ ئەی چی شێت بووە؟ لا حول ولا قوة الا بالله باشە ئەو خەڵکە چییە لە خوا ناترسن باوەڕیان بە قەزا و قەدەر نییە؟ چی بکەین ئەوانە ئاوان وە خوا یارمەتی ئەو بەستەزمانانەش بدات. مەریەم. نەکا وا بیر بکەیتەوە کە من شوومم. نا ئەوە چیتە ماشاءاللە تۆ خێر و بەرەکەتی دەڵێم سوسو من شۆربای مریشکم کردووە نۆشیکە. بەستە زمانە و هاوڕێیەتان من لە شوێنی ئەو بوومایە نەمدەهێشت سەعد بێتە ناو مەجلیسەکەشەوە نا هێشتا شایەتیش دەدا. کچە ئێوە چیتانە بەس بزانم چیتان داوە لەو پیاوە سەعد پەیوەندی نیە بەو بابەتەوە پەیوەندی پێوەی نیە هەموو شت لەلایەن خواوەیە دواتر ئەو پیاوە بێ تاوانە. من تەنها دەمەوێ یەک شت بزانم ئێوە چۆن تا ئێستا هاوڕێ یەکترن؟ من دەترسم تۆش ئاوات لێ بێ. تۆ بیرت چوو کە چی دەبوو لە هەر دەرچوونێک؟ هیچ شتێک بە تەواوی نەکراوە. وە خۆشت بینت چی بەسەر ئەو مارە بڕا. بەستە زمانە. نەدا بەقوربانت بم باسی ئەو شتە مەکە لەلای ژنی سەعد باشە؟ یانی هیچ کام لەوانەی گەڕەک تۆ بیرت چوو؟ ئەوانە دراوسێمانن دەمێکە بەیەکەوە دەژین. خەمت نەبێ گیانەکەم هەموو ژنانی گەڕەک دەزانن ئەو هاوڕێیەت شوومە پێویست ناکات پێیان بڵێم. مادام نەدا و مەریەم لە مۆڵن زۆریان پێ دەچێت دەی با ئێمەش دابنیشین چیمان داوە لەوان کاکە لەوێ دانیشم یا لێرە لێرە باشە فەرموو فەرموو یاخوا بەخێر دەزانی زۆر باش بوو ئەمڕۆ بەیەکەوە دەرچووین هیچ نەبێ ئاسوودە بووین و کەشێکمان گۆڕی. ئەرێ بەخوا بەڵام ئینشاڵا سەعد و هیلال زوو کاریان تەواو ناکەن و بێزارمان بکەن. وەی وەرە ئێرە داشکانی کردووە چی دەڵێی بۆی بچین؟ ئێ داشکانە. دەی وەرە با بچین زوو کە. دڵم شتێکمان نەخواردەوە ها چیەوە؟ ئێستا دەگەم. سڵاو بەخێر بێن. سپاس. فەرموون حەزەکەن چی بخۆن؟ سپاس. بەخێر بێن. من ئەوە فەتێ. فەتێ چیە؟ فەتێ؟ مەبەستی لاتێیە. دوو لاتێمان دوو بۆ لاتێ. بێنە. سارد یان گەرم؟ تۆ چیت دەوێ؟ من گەرم. نا من cold. cold. پێنج دەقەی تر باش ئەگاتە لاتان. دوو لاتێ. ئینشاڵڵا. سارد گیانە. ئێوە وای لێهات وەڵا سەیرە. دوو لاتێم ئەوێ باشە. ئیجازەکە ئیش ناکا. چۆن شتی وا بێ یەکەم جارە شتی وا ببێ. هەندێک جیاوازتر بوو لەوانە. ئێ باشە کارەبا لە هەموو مۆڵەکە هەیە. نە بابە تۆ بۆ هەست لە ناوەرۆکەکەی باش لێی تێبگەی ئەی باسی چۆن شتەکانی تر بکە. ئەمەوێ داوای لێبوردنتان لێ بکەم ببورن چونکە جیهازەکە تێکچووە. ئەمە یەکەم جارە شتی وا ڕووبدات. زۆر داوای لێبوردن دەکەین. سەعدت لایە. نا یارمەتیتان. ئەوە چی بوو؟ لاتێکی خۆشمان خواردەوە. بەڵام دەزانی بۆنەکە زۆر نایەبە ئاگرە. ئەرێ بەخوا زۆر خۆشە. وەی چیە؟ وەرە من چۆن بیرم چوو بۆ سەعد بکڕم. وەڵا ڕاست دەکەی خۆ منیش بۆ هیلالم نەکڕی ئێمە هەرگیز ئاوا نەبووینە. بوەستە بوەستە حسابەکە قفل مەکە دەچین بۆنێک دێنین و دەگەڕێینەوە. دەی با بڕۆین. بەخوا سەعود زۆر حەزی لەو بۆنەیە. وە هیلالیش بە هەمان شێوە. باشە پێمان بڵێ حسابەکەی چەندە؟ حسابەکە 5800ەکە. چی؟ 5800؟ بۆچی؟ پێمان بڵێ. دڵنیام هەڵەیەک هەیە. دەی دووبارە پێداچوونەوەی بۆ بکە. دڵنیام هەڵەیە. چونکە ئەگەر لە داشکاندن ئەوها بێ حیسابەکە ئەی نرخی خۆی چەندە؟ نەخێر خانم گیان هەر ئەو نرخەیە کە پێم وتی، داشکاندنەکە لە کاتژمێر دوانزەوە نامێنێ، ئێوەش لە کاتژمێر دوانزە بەدواوە داواتان کردبوو، بۆیە ببورە ئێستا داشکاندنەکە نەماوە، کە ڕاستی ئەم شتانە بە دەستی من نییە، ئەمە سیستەمە دیاری دەکات کە لە کاتژمێر چەنەوە دەست پێ دەکات بۆ چەند. ئای خوایە ئەوە چ شانسێکە، خۆزگە بۆ سەعدت نەکڕیبوایە. نا تخوا مەبەستت چیە خاتوو نەدا؟ مەبەستت ئەوەیە کە هاوسەرەکەم سەعد شوومە؟ بەم بۆنەیەوە تۆش بۆ هیلالت کڕی ئەوەت بیر نەچێ. بۆچی تووڕە بووی؟ هیچم نەوت تەنها قسەیەک بوو. ئێستا خانم گیان بۆتان نەپێچمەوە؟ نا من نامەوێ با ئەو بۆقە بیانبا. بۆق بچێتە چاوتەوە. وازی لێ بێنە وازی لێ بێنە. کوڕە هیلال. بەڵێ. ئەوە ژمارەکە لەسەر 45 وەستاوە و ژمارەکەی منیش 46ە. تخوا سەیری ئەو شانسە بکە. ئەوە شانسە من هەمە. ئەی دەبێ بۆ چی وا بێت؟ کاکە هیچی وا نەماوە. ئینشاڵا کەمێکی تر تەواو دەبێ. بەخوا هیلال من وا هەست ناکەم. هەست ناکەم ئیتر من بابەتی خۆم دەزانم. دەبێ بڕۆم و ئاوا تەگەرەی تێکەوێ بڕۆم و ئاواش تێک بچێت. بەخوا دیارە کە من شوومم. شتێک بڵێ من منیش وەکو تۆ بووم. بە هەمان شێوەی تۆ. هەر کە دەچمە شوێنێک یەکسەر بابەتەکەم تەواو نابێ. ئاسایە ئاسایە شتی وا دەبێ تۆ نیگەران مەبە لە شتانە. ئێ دەی چی بکەین چاوەڕێ دەکەین. ئەوە مەریەمە تەلەفۆن دەکا. دیارە بازاڕکردنیان تەواو بووە. وەڵامی دەوێ. بۆی هەیە بۆ بابەتێکی پێویست پەیوەندی کردبێت. ئەلو چیتە تۆ؟ خێرە؟ باشە باشە بڕۆ لای ژمارە سێوە هاتم باشە دەی بڕۆ باشە ئەدە باشە بڕۆ ئەوەنەی لەسەر مەڕوە. ها خێرە چی بووە؟ نازانم دەڵێ با بگەڕێینەوە بۆ ماڵەوە. چی؟ ئەی بۆ بە تەلەفۆن؟ ئێ بڵێم چی نەبوت من شومم ئەی گوێت لێ نەبوو؟ دەزانی چی؟ ئەو ژمارەی لاتە بیدە بە کەسێکی تر با سوودی لێ وەربگرێ دەی. باشە چی بکەین؟ دەی. دەی دەی با بڕۆین دەی فەرموو. سڵاو براکەم. سڵاو. چۆنی کوڕم؟ زۆر سپاست دەکەم. ژمارەی تۆ چەندە؟ ببورە؟ ژمارەکەت چەندە کوڕم؟ 54. فەرموو کوڕم ئەوەش 46. سپاس. سپاست دەکەم تەمەن درێژ بیت زۆر سپاس. سەلامەت بی. فەرموو. سپاست دەکەم. دەی خوا لەگەڵ. بەڕێزان و خانمان، لەبەر ئەوەی ئێوە وەفادار بوون بەرامبەر بە ڤۆدافۆن، ڕایدەگەیەنین کە خاوەن ژمارە 46 براوەی مۆبایلێک بووە. وەفادار بن. چییە؟ چیتە؟ چیتە؟ لە هەموو ڕێیەکە ڕووت لەولا بوو، خێرت چی بووە؟ چی ڕووی داوە؟ لەگەڵ ئەو بۆقە بەشەر هاتم. بەس لەگەڵ ئەو بۆقە بەشەر هاتم؟ کچێ تۆ ژمارە 46ت لە من وەرگرت، یەک ژمارە مابوو کە بانگم بکەن تا بابەتی ئەو تەلەفۆنە ڕێک بخەم، دەشڵێ کە لەگەڵ ئەو بۆقە بۆتە شەڕم. چیت دەوێ؟ دەتەوێ بوەستم لەگەڵی کاتێک پێم دەڵێ تۆ شوومی؟ ئاوا قسەمان پێ بڵێ. ها با بڵێ کە من شوومم، کە من شوومم! ئێ ئەوە چییە؟ نە یەکەم کەسە و نە کۆتا کەسیش. دەبێ. بەڵێ من ئەمڕۆ ئەمڕۆ باسی خۆم دەکەم ئەمڕۆ من ئەمڕۆ شووم بووم باشە. بەخوا تۆ کەیفی خۆتە هەر کێ پێت بڵێ ئاساییە لەلای من نابێ هیچ کەسێک بێت و لەسەر تۆ قسە بکات وە ئەوەشی هەڵە بکات لە بەرامبەرم زەوی پێ دەسڕمەوە. مەریەم تۆ ئێستا لەبەر من لە من توڕەیت؟ بێگومان پیاومی و باوکی مناڵەکانمی بێگومان خەمی تۆمە. قوربانی بم چۆن دەڵێن من شومم من کە ئەو گوڵەم هەیە گیانەکەم. ئیتر ئەوە بوو کە وتم و ئەوەش ڕوویدا. ئەی من پێم نەوتی کە بابەتی سەعد لای ژنەکەی باس نەکەی؟ تۆ بۆچی بابەتەکە گەورە دەکەی؟ قسەیەک بوو لە دەمم دەرچوو تەواو. وە دواتر ئەو بۆچی توڕەیە لە وشەی شوم؟ من هەڵە نیم و هاوسەرەکەی شومە و هەموو گەڕەکیشی بەخۆیەوە شوم کردووە. تخوا ئێستا من چی لەگەڵ بکەم؟ تۆ بۆچی تێناگەی؟ ئێستا بێگومان چووە و پێی وتووە. بەس پێم بڵێ من چۆن تەماشای ڕوخساری بکەم؟ سەیری مەکە باشترە بۆ تۆ. بەڕاستی من نازانم لە کوێ بیدۆزمەوە. بەهۆی ژنەکەی منەوە بووە یان بەهۆی ژنەکەی سەعد؟ باوەڕ دەکەن 24 کاتژمێر ئەوانە بەیەکەوە بوون. ئێستا پشتیان لێکە. بەخوا ئێستا ژنەکەم پێم دەڵێ بۆ هەمیشە پەیوەندیت لەگەڵ سەعد بپچڕێنە. وتم بۆچی؟ وتی تاوەکو شوومەکەی کارت تێ نەکات. ڕاستیت دەوێ؟ بەڵێ. بەخوا ژنەکەت ڕاست دەکا. من نازانم تۆ بۆچی متمانەی پێ دەکەی؟ بۆچی 24 کاتژمێر لەگەڵ ئەوی؟ چیت لێ ئەوێ؟ ئێ براکەم هاوڕێمە ڕێزی لێ بەخوا دەگرم. ئەوەی کە بەسەرم هات دەبێ کەسێک لێی دوور کەوێتەوە بە پانتایی زەوی. بەخوا هات. پێم بڵێ کێ ئەوەی هێنا؟ سلام علیکم. وعلیکم السلام. علیکم السلام. چۆنن؟ سەرچاو زۆر بەخێر سوپاس بێی. مەمنون. سامح؟ ماڵێ. لە کوێی سامح؟ دەمێکە نەتم بینیوە. لە دانیشتنیش نات بینین خۆ هیچ نەبووە. مەجلسی دانیشتنەکەم گۆڕیوە. دانیشتن ئێستا وەکو خنکان وایە. ئەو شوێنەی شاڵە لێتان دوور بەڵێ. دەبێ. چونکە ئەو شوومە. چی شوومە؟ ئەرێ ئەوە چیتە سەعد گیان؟ ئەی ئێمە هاوڕێ نین؟ پەیوەندیت بکرد با هەواڵێکت بدابا بە ئێمە؟ هەر ئەوە نەبوو وتبا من تۆزێکی تر دێم؟ بۆ وات نەکرد؟ کورە چی پەیوەندیت بکردبا و هەواڵێکت هەبا؟ چییە من مناڵی تۆمە یان لەژێر سەرپەرشتی تۆم پەیوەندیت پێوە بکەم یانی چی بەخوا لە دانیشتنی ماڵ بێزار بووم ئێ وتم بێم دانیشم بزانم چی هەیە دیارە ئێوە منتان ناوێ دیارە ئێوە منتان ناوێ نا چۆ تۆمان ناوێ سەلامەت بی دەتانهەوێ یان نا دەمانەوێ استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله خوا بمان پارێزێت فەرەج ئەوە چیە دانیشتووی قسە لەگەڵ خۆت دەکەی چیتە؟ استغفر الله استغفر استغفر الله دەکەم کاکە استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله دەی هاوڕێیان من دەڕۆم. ئەوە نا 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 دانیشە لە خۆت بێزاری دانیشە دەی دانیشە دانیشە ئەوە دەی چیە کورە عەیبە بابە. ئێستا ئێستا فەرەج. بەڵێ. ئەرێ نەدوت بۆ ئەو بابەتەی باڵندەکە کە باسمان کرد لەگەڵ هیلالی هاوڕێم. ئەرێ بەخوا من ڕاستە. لەگەڵ ئەو کابرایە قسەم کرد وتی ئەوە باڵندە نییە. ئۆ. بەڵام وتی هەر کە هات یەکسەر پێتێڵێم. نا فەرەج نا پەیوەندی پێوە بکە ئێ بۆی هەیە باڵندەکەی هێنابێ پەیوەندی پێوە بکە بەڵکو باڵندەکەی هێنابێ چی تێدەچێ. یانی پەیوەندی پێوە بکەم؟ بەڵێ بەڵێ دەی بۆی بکە. باشە پەیوەندی پێوە دەکەم. دەی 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 دەی. باشە دەی. ئەوە زەنگی لێدا. ئێ. سڵاو سڵاوت لێبێ چۆنی موبارەک سڵاو گیانەکەم چۆنی برام باشی. ها مژدە بێ باڵندەکان چیان لێهات وا مەڵێ لا اله الا الله دەی دەی سەلامەت بی سەلامەت بی دەی سەلامەتی ئیشەڵا سەلامەتیە خراپە نەیەتە ڕێت استغفر الله لا حول ولا قوة الا بالله چی بوو خێرە خێرە خێر ئەوەی تۆ ببینێ خێر دێتە ڕێی ئەو پیاوە لە ڕێگە گەڕاوەتەوە تووشی ڕووداو بووە ڕووداو بەڵێ ئەو بڕبڕەی پشتی شکاوە ئیتر ناتوانێ بڕوا. ئەی باڵندەکان هیچیان لێ هات؟ یاخوا بەخێربێن خۆشەویستانم ڕووناکتان کردەوە یاخوا بەخێربێن. لە ڕووناکی خۆتە مەریەم گیان بزانە مەریەم بۆ بابەتێک هاتووم بۆ لای تۆ دەزانم تۆ لە ڕووم نادەیتەوە. ئەوە چ قسەیەکە ئەمیرە پێم بڵێ گیانەکەم چیە؟ لەگەڵ خۆم لە دامهێناوە بۆ داوای لێبوردن دواتر هەرچی بێ ئێوە هاوڕێن پێکەوە ژیان هەیە لە نێوانتان. ئمم نەدا خان تۆ بە هاوسەرەکەی من دەڵێ شووم؟ تەواو ئیتر مەریەم قسەیەک بوو لە دەمم دەرچوو دواتر هەموو ژنانی گەڕەک دەزانن کە مێردەکەی تۆ شوومە کەچی تۆ بەس لە من توڕە بووی. گوێت لێ بوو گوێت لێ بوو گوێت لە قسەکەی بوو ئەمیرە لە ماڵەکەم دانیشتووە و وە قسەشم پێ دەڵێ ئەوە چ چاوەڕووێکە نەدا وە بۆ زانیاریت بۆ زانیاریت تۆ و هاوسەرەکەت هاتوونەتە ئەو گەڕەکە ئێمە تووشی شووم بووینە هەی بۆقە. بۆق بچێتە چاوتەوە مەبەستت ئەوەیە کە مێردەکەم ئێ شوومە؟ باسەکانی تر ئەڵا من هاتووم ئارامتان بکەمەوە. بەڵام ئێمە بێدەنگ و ئارام بووین گیانەکەم بەڵام تەواو هەموو شت دەرچوو. خێر دەبێ مەریەم وە هەموو ژنانی گەڕەک ئەوە دەزانن کە مێردەکەی کێ شوومە. من هەڵە بووم کە لەگەڵ تۆ هاتم. دەڵێم هەڵسە، هەڵسە، جانتایەکەت هەڵگرە و بڕۆ دەرەوەی ماڵەکەم. لە ماڵەکەت دەرم دەکەیت مەریەم؟ بەڵێ. باشە خۆم نیشانی دەی دەدەم. بڕۆ، دەی دەی دەی، نەیتەوە. هەی شووم، خۆت و هاوسەرەکەت شوومن. وەرە کچێ! گوێت لێ بوو، گوێت لێ بوو، من، من و مێردەکەم شوومین ها؟ ئیتر ئارام بۆ مەریەم، ئای. ئۆه، خوێنی وەستاندم، خوێنی بوەستێ. ئوف. ئەرێ بەڕاست مەریەم هاوسەری نەدا شوومە؟ بەڵێ گیانەکەم، بەڵام ئێمە بێدەنگ بووین. بزانە مەریەم، بۆ ئەوەی بزانین کامیان شوومن، من چارەسەرێکم لەلایە. گرنگترین شت ئەوەیە هاوسەرەکەت گوێ بەو قسەیە بگری کە پێتی دەڵێم. ئای خوایە ئەوە بۆچی هات؟ ئەڵڵا. ئەوە چ شوێنە کەوتوو خێرە؟ بە شتێکم دادا؟ نا بە شتێکم دانەدا باشترە کە نچە ژوورەوە. ها خێرە تۆ بۆچی لێرەیت؟ بۆچی هاتووی؟ هاتوو پارە لە ئامێرەکە ڕاکێشم نابێ؟ پارە لە ئامێر؟ بەڵێ. باشە منیش هاتووم پارە ڕابکێشم. جوانە تۆ بڕۆ ڕایکێشە. نا نا دەبێ تۆ بڕۆی. تکایە بڕۆ. نا نا تۆ بڕۆ تۆ بڕۆ ڕایکێشە. باشە پەنا بەخوا. ئینشاڵڵا کە ڕایدەکێشێت ئەگەر نا دەبێتە بابەتی باڵندەکان بەخوا من دەزانم کە شوومم. ئای خوایە. وەرە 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 خێر چی بوو؟ کورە خێری چی لە کوێ خێر بێ؟ ئەو ئامێرەی پارەیە کارتەکەمی برد یانی قوتی دا. خواردی؟ باش بوو کارتەکەی خوارد تۆی نەخوارد. باشە مەریەم تۆ بە هاوسەرەکەم دەڵێی شووم؟ نیشانتی دەدەم دەبێ بخوری پێ بکەم و بۆ ئەوەی شووم لە ماڵەکەم دەربچێ. لە شوێنی خۆت مەجوڵێ. بوەستە بوەستە. چیە چیە ئەوە چی ڕوویداوە چیتە تۆ؟ وەستە. ئێستا چی بووە دە پێ بڵێ بۆ وا دەکەی؟ بیگرە. تۆ شێت بووی؟ بێگومان لەگەڵ ئەو شوومە سەعد بووی وانیە؟ بۆ زانیاریت لەمڕۆوە نایەیتە ماڵەوە لەو کاتەوەی چوویتە لای ئەوەوە نایەیتەوە ماڵەوە خۆت دەشۆی و دووبارە دەگەڕێیتەوە بۆ ماڵەوە تاوەکو شوومەکە بڕوا ئێمە ئەو شوومەمان ناوێت تێگەیشتی؟ ئەوە چیە چیە دام بە مریشک دەدەی دواتر ئەوە چیە ئەی سەرکەوتوو نەبی باشە ئەمنت کوشت. ئەوە بزانە من لە لای مەریەم بووم و لە ماڵەکەی دەری کردم دەزانی بۆچی؟ بە منی وت هاوسەرەکەی تۆ شوومە و لەو کاتەوەی هاتوویتە ئەم گەڕەکەوە شووم بەرۆکمانی گرتووە. کچێ مریەم چی دەڵێ با بیڵێ بەڵام کێ بە تۆی وت تۆ بڕۆیتە لای ئەو دەی بڕۆ ئەو لاوە دەی بزانم. پێتم وت بڕۆ خۆت بشۆ دەی بڕۆ خۆت بشۆ. دەزانی ژنی سەعد سکاڵای لە ژنی هیلال کردووە و ئەو بەستەزمانە پێی وتووە کە هیلال شوومە نەک سەعد. بەڵام کێشەکە ئەوەیە هەر کێشەیەک بێ ئەم دوانە لە بواری شومیەوە لێی بەشدارن هیلال و سەعد خەڵک سەریان سوڕماوە نازانێ کامیان شومن هیلال یان سەعد هەر بەڕاستی شێت بوونە. ئەرێ بەڕاست خۆ دەزانی دەرچوونمان هەیە؟ بەڵێ بۆچی؟ چی دەڵێی هەردووکیان داوەت بکەین سەعد و هیلال بەڵام هەر کەسەو بەڕێگەی خۆی ئەگەر هیچ لە سەعد نەبوو کەواتە هیلال شومە وە گەر هیچ لەگەڵ هیلال نەبوو یانی سەعد شومە. ها تەواو ئەو داواتە بۆ منە من ڕێکی دەخەم و سەعد لەگەڵ خۆم ئەبەم. منیش هیلال دەبەم بەڵام ان شاءاللە ئۆتۆمبیلمان بەسەر وەرنەگەڕێ. بڵێ ان شاءاللە خێمەکە بەسەرمان بەر نەبێتەوە. بەخوا سامح باشتان بیر کردەوە کە بەیەکەوە ئەرێ دەربچن لەگەڵ بەخوا فەرەج. زەوێک دەگۆڕین وە کەمێک دڵخۆش بین ئەو دیمەنە جوانە ببینین وە سوپرایزیشمان هەیە هێشتا؟ بەڵێ یەک خولەک. فەرموو. سڵاوت لێبێ. سڵاو سامح. بەڵێ. هەموو شتێک باشە یان نا؟ بەڵێ تا ئێستا باشە. ئەی خێرای؟ تایەکان موژدە بێ. 200 لەسەر 200 هەموو شتێک باشە لای تۆ چی هەیە؟ منیش باشم زۆر قسە دەی مەکە. دەی دەی لەسەر خێر خوات لەگەڵ. ئەوە چییە دەتەوێت تایەکان بگۆڕی؟ نا تایەکانی ئۆتۆمبیلەکەم باشە. خۆشە؟ نۆشی گیانت بێ دەی نۆشی زۆر گیانت بێ سپاس. سەلامەت بی. ئەرێ نەتوت فەرەج بەڵێ. ئەو برادەرانە لە شوێن دوا کەوتون ئەوە بۆ؟ ئەوانە لە ڕێگان خەمت نەبێ تۆزێکی تر ئەگەن. دوا کەوتن ئێمەش زۆرمان پێ چوو بەخوا نابێ وابێت. ئێستا دەگەن ئێستا دەگەن. سلام علیکم. سلام علیکم علیکم. السلام. سڵاو ورحمة الله هیلال. وبرکاته. ان شاء الله باش دەبن هەموو بەخێر لایەک. بێن بەخێر بێن بەخێر بێن. زۆر سوپاس چۆنی دەنگ و فەرەج؟ باستان. دەی بەخێر زۆر بێن سپاس. بەخێر بێن نا سەرچاو. ماشاءاللە زۆر ڕێک و ئێرە پێکە. زۆر جوانە ئێ بە بەڵێ تایبەت بەڵێ. ئەو چادرەم هەر زۆر بەدڵە. لا اله الا الله دەی خوا ئای ڕەحمەتی زۆر ماشاءاللە زۆر لێ جوانە. بێ. بەڕێزم بەڕێزم چێشتخانەکە سووتا. ئەوە چی دەڵێ؟ دەی هاوار کورە ئەوە چی وت؟ چێشتخانەکە کورە سووتا. سووتا. کێ سووتاندی؟ کێ؟ دانیشە چێشتخانەکەدا سووتان خەریکە منیش دەسووتێنن. کورە هیلال من شوومم؟ بەڵێ بەس شووم زیاتریشی. سوپاس بۆ خوا. ئای سامح سپاس بۆ خوا سپاس بۆ خوا ئەوانم لە ماڵ داوات نەکرد ئەگەر نا ئێستا بوو بوو بە خۆڵەمێش. هەر خۆڵەمێش هەر سوپاسی خوا بکە بێتە خۆڵەمێش چۆن بگەڕێنەوە ماڵەوە ئێستا. بەسە خوا لە دایک و باوکت خۆش بێ لەمڕۆ بە دواوەی تر نامەوێ ئەم دوانە ببینم توخوا. ڕاست بەخوا یەکێکیان داوەت دەکەم هیلال دەهێنم شوێنی زۆر ناگرێ دواتر زۆریش ناخوا. بەس یەکێکیان؟ بەڵێ بەڵێ. کچێ مەریەم پێویستی بەوە نەدەکرد ئەوە ببێ سەلامەت بی. لە ڕاستیدا بە قوربان زۆر زۆر شەرمەزاری کردم ئەو بۆقە ئەو شایەنی هەموو ئەوەیە دەڵێم با ئەو بۆقە لێت دوور کەوێتەوە دەڵێم بۆ بابەتێک کارم پێدا. نەکەی کچێ نەکەی باسی بابەتی شوم بکەیت من پێم وتی مەریەم پێم وتی. تۆ گوێ بگرە و ئارام بە و گوێ بگرە دەڵێم ئەو کاتەی کە نەدا لە ماڵەوە دەرچوو ئەمیرە ئەمیرەی هاوڕێم وتی کە کەسێک شارەزایی هەیە کە چارەسەر بە قورئان دەکا لە چاو لە ئیرەیی وە هەروەها لە شومیش وە وتی زۆر کەس هەیە کە لەلای ئەو چارەسەر بوونە ئیشەکانی ژمارە یەکە. بەخوا نە ژمارە یەک نە ژمارە دوو تۆ لە کەیەوە باوەڕ بەو قسانە دەکەی کچێ؟ ئێ لێم تێبگە لێم تێبگە سەعد لە ڕاستیدا من بەرژەوەندی تۆم لا گرینگە وە من نامەوێ کەس بە تۆ بڵێ کە تۆ شومی هیچ نیە تۆ بڕۆ لای ئەو پیاوە و چارەسەر وەرگرە ئەو بە قوڕئان چارەسەرەکا. چی بڵێم من؟ دەی تکایە لەبەر من قسەم مەشکێنە. بەڵێ. دەڵێم بەخوا من ئێرەم بەدڵ نییە. منیش بەخوا منیش هیچ بەدڵم نیە بەڵام چی بکەین؟ سعود سعود. ئەرێ چیت دەوێ؟ مێشکت بردم. چییە؟ چییە چییە ها؟ بۆچی تۆ تووڕەی؟ نەمدەزانی ئاوای لێ دێ. وە من داوای لێبوردن ئەکەم زۆر زۆر داوای لێبوردن ئەکەم وە من شتێکت پێ بڵێم زویر نابی؟ لە ڕاستیدا تۆ هەڵەی. کەس لەگەڵ هیلال دەچێ؟ هەر خۆی هیلال شومە. هەر خۆی هیلال شومە. تۆ دەمنێری بۆ لای کەسێکی جادوگەری فێڵباز و دەشڵێی ئەوە شێخە ها؟ نەخێر وە هەروەها ئەو هاوڕێیەشت لەگەڵی بووە و هەموو زانیاری منی پێداوە بۆچی ئەوە بۆچی؟ وتمان ببورە من ویستم چارەسەرێکت بۆ بدۆزمەوە تاوەکو کەس نەڵێ تۆ شومی. چیە مەریەم مەریەم ئەگەر ئەوان ئیمانیان لاواز بێ تاوانی من چیە وە دواتریش ئەوە لەگەڵ هەر کەسێک بێ ڕوودەدا. کێ بەم کاتە دێ؟ چوزانم نەکا کێشە بێ دەی با بڕۆم و سەیرێکی بکەم. هاتم هاتم هاتم. سلام علیکم. علیکم السلام براکەم. ئینشاڵا منت لە بیرە وانیە؟ نا بەخوا بەڵام ڕوخسارت ناسراوە بۆم ها نازانم لە کوێ تۆم بینیوە. من پێش هەفتەیەک لە ڤۆدافۆن تۆ ژمارەکەت پێم دا بیرتە 46 مژدە بێ مۆبایلت بردەوە وە وتم ئەوە بۆ من باش نیە بۆیە بۆ تۆم هێنایەوە شایەنی تۆیە. ژمارەکەی من مۆبایلت بردەوە؟ بەڵێ. ئەمن دەمێکە هەواڵی خۆشم بۆ نەهاتوو بەخوا بەڵام بەڕێزم ئەو مۆبایلە پیرۆزی خۆت بێ گرینگ ئەوەیە شومیم لەسەر نەما شومەکە لێم ڕۆیی. تێنەگەیشتم. من تێت دەگەیەنم هاتووی بۆ ماڵم وات کرد کە شوم لێم بڕوات و نەمێنێت بەڵام ئەو مۆبایلە پیرۆزی خۆت بێت پیرۆزت بێت شومەکە ڕۆیی شومەکە ڕۆیی شومەکە ڕۆیی ڕۆیی شومەکە ڕۆیی ڕۆیی ڕۆیی. پیرۆزە پیرۆزە سامح گیان ئیشەڵا بە هیوای ژیانێکی خۆش و زۆر سوپاس ئاسوودە. زۆر سوپاس. پیرۆزە پیرۆزە سامح سپاس بۆ خوا تەواو بووین و هیچ شتێک ڕووی نەدا. ئەرێ بەخوا سپاس بۆ خوا شایەنتە واللە زۆر سوپاس پیرۆز براکەم بی سامح گیان. بەڵام گرینگترین شت ئەوەیە هیلال کە جارێکی تر نەچیتەوە بەڵێ لای بەڵێ. سەعد بینیت کە کۆ دەبنەوە کێشەکان دروست دەبێ بڕوام پێ دەکەن بەڵێ. هاوڕێیان من لەگەڵی بووم کاتێ ئەو ژمارەی بردەوە نا من زۆر زۆر دڵنیام کاتێک کە شومەکە دەبێت ئێمە پێکەوەین. بەخوا ڕاست ڕاست. نا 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 یاڵا سامح بەخێر بێی. بەڵێ. توڕەم لێت هاوسەرگیری دەکەی و منیش بانگ ناکەی. ویستم بانگت بکەم قاوە بخۆرەوە قاوە بخۆرەوە. بەخێر بێی. قوڕ بەسەر خۆت و گڵۆپەکانیش. نا نا گڵۆپەکان نا. أنا وسعد على الوعد في فلاشات أعطي مثل وفي مثل نبني قناعات أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات مرة غني مرة فقير مرة صبي مرة مدير مرة غني مرة فقير مرة صبي أنا المدير أنا وسعد على الوعد في فلاشات يعطي مثل يعطي مثل نبني قناعات احنا معا على الوعد في فلاشات يعطي مثل ومثل مع التحيات مدام كورونا كام.